خۆشەویستانمان لە تەوەری دووەمی بەرنامەکەماندا بەو پێی کە ئەمڕۆ دیاری کراوە بە ڕۆژی جیهانی لێهاتوویی لاوان لەم تەوەرەیەماندا باس لە لێهاتوویی لاوان دەکەین و کاریگەریان لە کۆمەڵگادا و کاریگەریان لەسەر خودی خۆیان لاوان چۆن دەتوانن لێهاتووی و کارامی خۆیان بەگەڕ بخەن و لەگەڵیشیدا ڕۆڵیان هەبێت لە کۆمەڵگادا تواناکانیان بخەنە گەڕ و هەمیشە و بەردەوام بیر لەوە بکەنەوە کە کاتێک گەنجێک لە چیا لێهاتووی هەیە، لە چیا دەتوانێت ڕۆڵی هەبێت، بتوانێت ئەمە پەرەی پێ بدات. وە باس لەوەش دەکەین لە هەرێمی کوردستانی خۆماندا گەنجان و لاوان لە چ ئاستێکدان لە لێهاتوویی، لە کارامەیی، تاوەکو ئێستا کەسانێک هەبوون یاخود لایەنە پەیوەندیدارەکان هاوکاریان بوون بۆی کە بتوانن ئەم لێهاتووی و کارامەی خۆیان بخەنە گەڕ. زۆر جار لە وڵاتاندا گەنجێک یاخود لاوێک داهێنانێک یاخود لێهاتوویەکی تێدا بەدی دەکرێ، ئیدی ئەو وڵاتە ئاهەنگی گەورەی بۆ ساز دەکات و زیاتری هێنێتە پێشەوە، زیاتر وا دەکات کە ڕۆڵی ئەم گەنجە هەبێت. تەنانەت زۆر جار لە هەندێ لە وڵاتە دواکەوتووەکاندا کاتێ وڵاتێکی پێشکەوتوو دەبینێت گەنجێکی ئەو وڵاتە لێهاتوویی هەیە یاخود داهێنانێکی باشی کردووە، هەموو هەوڵێکی ئەخاتە گەڕ بۆی کە ئەو گەنجە ئەو کەسە بهێنێتە وڵاتەکەی خۆی و تاوەکو بتوانێت سوود لە توانا و لێهاتوویەکەی خۆی وەربگرێت. بەداخەوە لە هەرێمی کوردستاندا چەندین کێشە و گرفتی زۆر هەن کە وای کردووە گەنجان تواناکانیان دوا بکەوێت یاخود نائومێد بن لەم وڵاتەیەماندا کە دواتر بە درێژی گفتوگۆ لەسەر ئەو بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا نەبەز شوانی ئەندامی ئۆفیسی گشتی سەنتەری پەرەپێدانی لاوان. مامۆستا گیان زۆر بەخێر بێی. زۆر سوپاس. زۆر بەخێر سوپاس بێیت. بۆ دەرفەتت. بەخێر بێی یاخوا. ئەمڕۆ ڕۆژی جیهانی لێهاتووی لاوانە، نەتەوە یەکگرتووەکان ئەم ڕۆژەی دیاری کردووە. پێت وایە لاوی لێهاتوو کاریگەری ئەبێت لەسەر کۆمەڵگا و کۆمەڵگا پێویستی بە لێهاتوویی لاوان و گەنجان هەیە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان پێشەکی سوپاس بۆ کەناڵی ئاسمانی پەیام و بە دیاریکراویش سوپاس بۆ بەڕێزتان یاخوا بەخێر بێی سەرچاوم. کە هەمیشە هەموو کات زۆر کات بە بەرنامەکانتان بە پشتیوانی بێ بەشتێ بێ لاوانتان لە بیر نەکردووە من لێرەوە زۆر سوپاستان ئەکەم. خوا بەخێر بێی. بە دڵنیایەوە ئێمە گەر بڕۆینەوە بۆ مێژووی ئەوەی کە لێهاتووی گەنج بۆتە بەر باس و لێکۆڵینەوە لە ساڵی 1965 ەوە لە نەتەوە یەکگرتووەکان ئیشی لەسەر کراوە لە حەڤدە ی دیسەمبەری ساڵی 1999 کراوە بە بڕیارێک کاری لەسەر کراوە دواجار ئەم بڕیارە گەشەی کردووە و زیندوو بۆتەوە و بەرەو پێشەوە چووە لە 2013 و 2010 و دووهەزارەکانا کراوە بۆی کە گەنجی لێهاتوو سوودی لێ ببینرێ سوود لە تاقە وزە و تواناکانی وەربگیرێ. گەنجی لێهاتوو کارامە ئەوی کە داهێنانەکا ئەوەی کە شتێکەکا نوێ بێ تازە بێ خزمەت بە جۆرێ لە جۆرەکان بە ئینسانیەت بکا بە کۆی گشتی ئینسانیەت بێ ڕەچاوکردنی ئایین و نەتەوە لەم شێوەیە. گەنج و لاو ئەگەر ئێمە بێین سەیری کەین خاوەنی کۆمەڵێک سیفات و تایبەتمەندین کە جیاکرێنەوە لە نەوەکانی تر لە جیلەکانی تر لە لە کۆمەڵگایە بە کۆمەڵێ هۆکار بە یەکێک لەو هۆکارانە خاوەنێکی پڕ جەستەیەکی پڕ جوڵەن پڕ چالاکین ورەیەکی بەرزیان هەیە یەکیکە لە هۆکارەکانی ئەوەیە کە زۆرینەی زۆری کۆمەڵگا پێکهێنن لە لە سەرجەم دانیشتوانە ئەشێ بە نزیککراوەیش بێ لە هەندێ وڵات هەر یەکەمن زۆرینەن یەکیکە لەوانە کە حەزیان زۆر بە گۆڕانکارییە بە ئومێدەوە ڕواننە ژیان و ڕوانینەکانیان هەیە هۆکاریکە لەوەی کە گرینگی لاوی کارامە و لێهاتوو یا گەنج بە عام بە شێوەیەکی گشتی ئەوەیە کە خۆیان ئەیانەوێت سەرمەشق بن، ئومێدی زیاتریان بە ئەوە هەیە، هەوڵی زیاتریان هەیە، پڕجوڵەترن، پڕچالاکترن، توانای ئەوەیان هەیە کە بتوانن، ئیقداری ئەوەیان هەیە کە بتوان گۆڕانکاری بکەن، ببن بە سەرمەشق بۆ ژیان و بۆ تێڕوانینی خۆیان. زۆر باشە، بێگومان لەم ڕۆژەدا کە یادکردنەوەی لێهاتوویی لاوانە، کۆمەڵێک کار و چالاکی لە وڵاتان بەڕێوە ئەچێت بۆ ئەوەی لاوەکان دووبارە هان بدرێنەوە بەوەی کە داهێنان ئەنجام بدەن، ئایا بوونی ڕۆژێکی ئاوا لە هەرێمی کوردستان و ڕۆژهەڵاتی ناوەڕاستدا سوودی ئەبێت بۆ لاوەکانمان؟ خۆی ئەم ئەم ڕۆژە کە ڕۆژێکی ئەوەیە کە ئێمە بەرز ڕایبگرین یان پیرۆزبایی لێ بکەین یان بە گرینگەوە بڕوانینە سەری، ئەمە دوو لایەنە، لایەنێکی ئەوەیە کە بۆ تا ئێستا کوردستان یا بۆ نموونە عێراق یا بۆ نموونە وڵاتی خۆمان لە شێوەیەکی لۆکاڵی دەرنەچووە، بەڵێ سوودی هەبێ بەس بۆ خۆمان ئایا ئێمە چی بکەین دوو لایەنی هەیە لایەنێکی ئەوەیە کە حکوومەت بەرپرسە وەکوو بەرپرس کە سەنتەرێکی نەکردۆتەوە بیر لە پەرەپێدانی لاوان بکاتەوە بیر لەوە بکات و ئیشیان بۆ بدۆزێتەوە هەلی کاریان بۆ بدۆزێتەوە یان بیر لەوە بکات داهێنانەکانیان لە سەنتەرێکی گەورەیا بێ بێلایەنی بزانێت تواناکانیان چەنە پەرەپێدانەکانیان چەنە بە تایبەتی بۆ زیرەکی دەستکرد کە ئێستا پێشەنگی جیهانە بۆ ژینگە بۆ تەندروستی بۆ هونەرکاری بۆ هەر هەمووە ئەمە نەبووە. خاڵێکی تر لەو خاڵانەوەی گەنج و لاوی ئێمە ئەوەی کە کارامایی هەیە کە من لێرەوە گوێمان لێ ڕاگرێ ئەوەیە ئەبێ خۆی ببێتە سەنتەر، خۆی بڕیاری گۆڕانکاری بدا، خۆی ببێتە ئەوەی کە نوخبە بێ، دەستپێشخەری کا، بەڵێ ئەشێ سوودی هەبێ، چۆن سوودی هەبێ، ئیستا بڵێن دانیشتووە مامۆستا، نا یانی ئێمە ئەگەر گەنجێکمان هەیە لە بواری تەندروستیا داهێنانێکی کردووە، پەیوەندی بە ڕێکخراوە تەندروستیەکانەوە کا، خۆ ئەمە حکوومەتی ناوێ، یان گەنجێکمان هەیە لە بواری زیرەکی دەستکرددا کاری هەیە، پرۆگرامێکە کا، ئەپڵکەیشنێکە دروست دەکا، پەیوەندی کا بەم کۆمپانیا و شوێنە رێکخراوە جیهانیانەوە کە بتوانێ لە لۆکاڵی خۆی دەرچێ، هەنگاو بنێ بەرەو پێشەوە و گەشە بکا و بڕواتە پێشەوە. ئەمە دوو لایەنە، بەڵام داوا لە لاوان ئەکەم و بەتایبەتی ئەوانەی کە بەهرەمەندن چاویان لە دەست نەبێ، یەعنی بێن خۆی ئەگەر ئێمە گەنجێکمان هەبێ ئەم گەنجە دەبێ لە گرینگی گەنج ئەوەیە کە گەشە بکا و هەڵبێ ئەوە نییە کە خەڵک دەستت بگرێ ئەوەیە کە تۆ خۆت هەستیتەوە دەستی خەڵکیش بگری دەستی خێزانەکەو بگری دەستی کۆمەڵگاکەو بگری دەستی حیزبەکەش بگری دەستی نیشتیمانەکە بگری لەبەرئەوەی نابێ ئێمەی گەنج و لاو چاومان لەوە بێ کە خەڵک یارمەتیمان دا خەڵک پێشوازیمان لێ بکا خەڵک فەرشی سوورمان بۆ ڕاخا ئەنا تۆ داهێنانێکت هەیە هەموو دەوڵەتان وابووە لە سفرەوە دەستیان پێکردووە گەنجێکی هندی بۆ چێتە پێشەوە گەنجێکی کۆری بۆ چێتە پێشەوە گەنجێکی مالیزی بۆ چێتە پێشەوە ئەمە ئەوەیە کە ئێمە تاقەتێکمان هەیە قودرەتێکمان هەیە بەڵام وا هەست دەکەم وی کە خوێنمەوە یان متابعەیەکم یان لە ناو گەنجام هەست دەکەم هەستی خۆ بە کەمزان لە ناو تاکی کوردا زۆرە بەداخەوە یانی ئەچێتە تەنگ ئینگلیزیەکەوە حەزەکا هاوڵاتی دەرەجە دووە ئەچێتە تەک عەرەبێکەوە هاوڵاتی دەرەجە دووە نا تۆ ئینسانی تۆ بەڵێ ژینگەیەکت هەیە بەڵام ئەبێ لەم کۆمەڵگایە دەربچی لەم لەم ژینگەیە دەربچی بە بە ژینگەیەکی باشتر دروستی کەی گرینگ ئەوە نییە تۆ لە بەهارا هەموو گوڵێک ئەگڕوێ ئەوە ئازایەتی نییە ئازایەتی وێ تۆ لە ناو ئاگرا چرۆ بکەی تۆ لە ناو خۆڵەمێشا چرۆ بکەی تۆ لە ناو ئەوەیا کە خەڵک سروشتی ئاگر وایە کە ئەسوتێنە تۆ بێی تیایا چرۆ بکەی گەشە بکەی کە تەسلیم نەبی بەو واقیعەی تیایەتی بۆیە من داوا لەواناکەم گەنجیشمان زۆر بوو یانی ئەو گەنجانەی و لاوانەی هەڵەبجە توانیان زیرەکی دەستکرد لە زیرەکی دەستکردا فۆنتی زمانی کوردی بلکێنن بەسەر دەست زیرەکی دەستکردەوە کە لە جیهانا ئەمە شتێکی مەحاڵ بووە بەڵام لای کورد توانیوێتی بیکا ئەمە جێی دەستخۆشییە یانی گەنجمان هەیە بەتوانێ لە بواری تەندروستیا داهێنان کا گەنجمان و لاومان هەیە لێهاتوو ئەتوانێ لە بواری ژینگەییا کار کا پەیوەندی بە ڕێکخراوە ژینگەیەکانەوە بکا تا لەو لۆکاڵیە دەرچێ و گەشە بکا سوودی ئەبێ بەڵێ سوودی ئەبێ و بە تەئکید ئەتوانێ گۆڕانکاری بکا ئێمە کار دەبێت لەسەر ئەوە بکەین گەنج لاوی خۆمان نائومێد نەکرێ کوشتنی ئومێد ئینجا لە دەزگاکانی ڕاگەیاندنەوە سۆشیال میدیا بێ خەڵک بێ کۆمەڵگا بێ یەکێکە لەو نەخۆشیانەی کە ئەبێ ئێمە بێین دەرمانی بۆ بدۆزینەوە چارەسەری بۆ بدۆزینەوە هیچ کات گەنجێک و تاکێکی کورد لە گەنجێکی شیگاگۆ و لە گەنجێکی واشنتۆن کەمتر نییە ئەوە خۆیەتی هەست خۆی بە کەمترە زانێ خۆی بە کەمتر بزانێ ئەمە نائومێدیەکی قوڵە دەردێکی کوشندەیە. بێگومان چواردەور زۆر کاریگەرە لەسەر ئەوەی کە گەنجەکان نائومێد دەکەن، جاری وایە خوێندنی تەواو کردوە یان داهێنانێک ئەکات دوای خوێنەکەی ئەڵێ خوێندنەکەت بە کەڵکت نەهاتوە دانەمەزراوی سەتێ بەم داهێنانە شتێ بکەی بە شتێ. خۆی هەندێک شتمان هەیە بێ ئێمە بێین سوودی لێ بین وەکو سەرمەشق مەسەن لە کۆنا لە سەردەمی سەحابەی بەڕێز و ئەوانەیە سەیرەکی عەبدوڕەحمانی کوڕی عەوفمان هەیە کاتێک کە ڕووبەڕووی ئەوا بێتەوە یا دەست لە بزنسەکەت هەڵگرە یا لە بیروباوەڕ و مەبدەئەکەت بیروباوەڕەکەی هەڵبژێرە واز لە بزنسەکەی ئەهێنێ جا مەبەستم لێرە و خاڵەیە کە ئەچێ بۆ مەدینە ئەڵێن با هاوکاریت کەین باشتر بۆ بکەین فەرموو چیتەوێ و دەوڵەمەند بوویت ئەڵێ نا دەلونی فی السوق ئەڵێ ئێوە بەس بازاڕم نیشان بدە هیچ شتێکم نایە بازاڕم نیشان دە من داوا لەو گەنجانە ئەکەم یانی کار بکەن ئیش بکەن هەرچەنە بە کەمیش بێ و نابێ ژینگە کاریگەری لەسەرت بێ کە ژینگە کاریگەری لەسەر تواناکانت هەبوو لەسەر تاقەتەکانت بوو ئەی تۆ ڕۆڵت چیە گەنجایەتی خۆت لە کوێیە قوتی خۆت لە کوێیە تۆ ئەبێ کارێ وا بکەی ئەوان چاویان لە دەستی تۆ بێ نەک تو چاوت لە دەستی ئەوان بێ لە جیهانی نوێیا جاک مامان هەیە هەمیشە ئەیخوێنمەوە جاک ما دەوڵەمەن و بزنسمانێکی چینیە خاوەنی شەریکەی عەلی بابەیە 22 هەزار کارمەندی هەیە هەمیشە گەنجی خۆمان ئەمانە بکەنە سەر مەشق ئەوە سەحابەمان هەیە ئەوە لە سیستەمی نوێیا هەر کەسێ ببێ سوودی لێ ببینی ئەڵێ ڕۆژ وا بۆ چوار سەعات بە پاسکیل ڕۆیشتوومە ڕۆژی بە یەک دۆلار ئێ گەر ئەمە کۆمەڵگاکەی پێی بیوتایە تۆ دۆلارێ چی لێکەی چۆن گەشاکەی چۆن گەورە ئەبی ئێستا 22 هەزار کارمەندی هەیە شەریکەی عەلی بابا تۆ نابێ یانی گەنج بە ڕای من بە بۆچوونی من گەنج نابێ بکەوێتە ژێر ئەو بڕیارانەوە ژێر ئەو کۆمەڵگا و ژینگەییەوە ئەبێ ئەو دۆخە تێپەڕێنێ. ئەگەر ئێمە خوێندنەوەی زاناکان بخوێنینەوە سەیرەکەی لە دۆخ پێش ژینگە کەوتوونە بە سەد ساڵ. ئەگەر تۆ چاوت لە کۆمەڵگا بێ، چاوت لەوە بێ ئەڕوخێی، بەڵێ ئەڕوخێی قسەی خەڵک کارت تێکا و ئەتڕوخێنێ. بۆ یەکێ لە زاناکان ئەڵێ ڕۆژێ وتی قسەیەکی پێوتی تۆ گەمژەی و ئانە لە پۆلە دوایی مامۆستاکە هات وتی من داوای لێبوردن دەکەم تۆ وتی نا من خۆم زانی خۆم گەمژە نیم ئەمە موهیمە ئەمە ناسنامەی بێ کە خودی خۆی خۆی بناسێ خودی خۆی هەنگاو بنێ بە قسەی خەڵکی هەموو کەس ڕەنگ بێ قسە بکا ئەو تێڕوانینی خەڵکە بۆ من بەڵام من خۆم کەسایەتیەکی ترم هەیە لاوێکم هەیە توانام هەیە ئەتوانم ڕێڕەوی خۆم بدۆزمەوە گەشە بکەم. مامۆستا نەبەز یانی زۆر جار ئەیبینی گەنجانی خۆمان ئەم جیلی ئێستا کە زۆر جار برادەر و ڕەفیق و کەس هەستەکەی کە حەزی بەوەیە کە ینی بە حازری بێ بە ئامادەکراوی بێ شتەکان لەبەردەستیا بێت تاوەکو لێهاتووی خۆی یاخود کارامیی خۆی بخاتە گەڕ یاخود تواناکانی بخاتە گەڕ ینی بە شاز لە شازەکان ماندوو بێت ڕۆژێکیان چەند جار نمونە باس کردو سەرمایەدارێک نمونەیەکی و باسکردنی کە گەنج بووم لە شوێنێک لە لە کۆمپانیا شوێنێکیشم کردوتە من بە بە خۆبەخشی بە خۆڕایی ئیشت بۆ ئەکەم لەگەڵ خاوەنەکەی وتی ئیشم بۆ کرد ئەمزانی کە من توانایەکی باشم هەیە لە بەڕێوەبردن و لە ئیدارەدانی شوێنەکەیا بۆ نزیک بە ساڵێک بە خۆڕایی ئیشم بۆ کرد و دوای وتم من واز دێنم وتی شتی وا نەکەیت چەند موچە ئەڵێی ئەدەمێ تۆ واز نەینی خۆی کەمێک ئیسراحەتی کرد و هەموو شتەکان من بووم وتم بەخوا نایکەم من ئیدی ئەڕۆم دوایی وام قەناعەتم پێ کرد کە نیو بە نیو بێت یانی کۆمپانیاکەی لەگەڵ بەش کرد بەو بەو مەرجەی کە نەڕۆم. تاجەکەی نیو بە نیو بێ بەڵێ. یانی بەو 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 مەرحەلەوەی مانووبوون و هیلاکەتێکی زۆرم بینی بەڵام ئەمزانی کە ئیدی من نەتیجە وەرەگرم جا مەبەستم ئەوەیە کە تا چەند گرنگە گەنج چاوەڕێی ئەوە نەبێت یانی بە ئامادەکراوی هەموو شتێ بە حازری بێتە بەردەستی و لێهاتوویی خۆی و کارامەیی خۆی بەدەرخا. خۆی زانایان یەک شتێکیان هەیە کاک نور گیان ئەڵێ کاک نێر ئەڵێ زانایان ئەڵێ ئەگەر لە لە سەردەمێکی سەختا بوو سەردەمەکە سەخت بوو بۆی کە بۆ نمونە شەڕی ناوخۆ هەبوو اقتصادت خراپ بوو دۆخێکی خراپ بوو ئینسانی بەهێز دروست دەکا ئەگەر سەردەمەکە سەردەمی ئاسانکاری بوو ئینسانی لاواز دروست دەکا بە جۆرە جۆر توانای بیرکردنەوەی نییە من بۆ بیرکەمەوە فڵان شتم هەیە فڵان شتم ئەمە نا ئەوەی کە گرینگە گەنجی ئێمە بێ خۆی بەراورد کا بە گەنجێکی کۆری بە گەنجێکی هندی ئەبێ من بڵێ ئەم دۆخە تێئەپەڕێنم، ئەم دۆخە کە تێئەپەڕێنم نابێ چاومان لەوە بێ ئاسانکاری دروست کرێ، هەڵسانی لە بەیانیا نابێ بکرێتە بە کەلتور کە تۆ یانزە هەڵەسی بڵێن گەنجێکی ڕۆشنبیری. لە چوو دونیایا دیوتە خەڵک یانزەی بەیانی هەڵسێ؟ بڕۆ هند پێش نوێژی بەیانی عەمەلیات ئەکەن. ئێمانە گەنج نین، لاو نین، دکتۆر نین، ئەم سیستەمە ئەبێ ئەم سیستەمە بەلای گەنجی ئێمەوە تێیپەڕێنین، ئەبێ بڵێین ئاسانکاری مودەیەکی کاتییە، ئینجا زۆر بە ڕاستیش من ئەوەی کە داوا ئەوەی کە ئەمان بینێ ئەمان گوێ لێبیان ویستی بەرنامەکەمان هەبێ من تکایەکیان لێکەم یانی چاویان لە دەستی دایک و باوک نەبێ یانی زۆر ناشیرینە تۆ باوکت بزنسمان بێ ساری باوکت لێ بخوڕی خۆت کەسایەتی چییە؟ خۆت ناسنامەت چییە؟ خۆت بەیانی خۆت تەقدیمەکەی لە کۆمپانیایەک، لە شوێنێک، لە ناوچەیەک، لە ناو حیزبێکدا، لە لە بۆنەیەکی کۆمەڵایەتییا خۆت چیت؟ خۆت تاقەتت چییە؟ تۆ باوکت با هەر ڕیشدار بێ کە خۆت کۆسە بووی وەک مەحویە فەرمێ چی سوودێکی بۆ تۆ هەیە؟ ئەبێ ئەو گەنجانە، ئەو لاوانە ئەم قەرارە تێبشکێنن، ئەم قەراری ئاسانکاری وازی لێ بێنن. ئاسانکارییەک بە ڕاستی بۆ ئێمە سوودی نییە. ئاسانکارییەک تۆ لە دنیای خەیاڵا ژی، لە دنیای سۆشیاڵ میدیایا ژی، لە دنیایەکا ژی کە ڕیکلام و کاریگەرییەکانی کردووەتە ناو ماڵەکان، ناو تاک تاکی خێزانەکانەوە. وەک ئەوە وایە تۆ ئینسانێکی برسی بەریتە بەردەم بۆفیەکی کراوەی خۆراک نەیلی خۆراک بخوا. بە من چی؟ خەڵک هەیەتی، خەڵک ئاسانکاری ئەکات، تۆ تۆ خۆت تاقەتت چەنێکە، خۆت توانات چەنێکە، خۆت توانیوتە ببی بە خاوەنی بزنسی خۆت، بە عەقڵی ئیداری خۆت، بە تەندروستیەکی خۆت، ئەمە گرینگە، ئەمە گرینگ نیە ئێمە، بەڵام بەداخەوە ئەم سەردەمەمان سەردەمێکی ئاسانکاریە، سەردەمێکە سەردەمی جۆرێک لە جۆرەکان تەمەڵی باڵی بە کێشاوە بەسەرمانە، ئەویش جۆرێک لە جۆرەکان نەخشەیەکی جیهانیە کەوا لە گەنج کا تاقەتی نەبێ خۆی نەبێ لەبەرەوەی بزنسەکەی پەکی نەکەوێ شەریکاتەکان هی ئەو پەکیان نەکەوێ هەتا ئێمە ها بین بەکاربەر بین بەکاری بێنین بەکارهێنەر بین خۆمان داهێنان نەکەین خۆمان لە عەقڵی خۆمانە گەشە نەکەین بۆیە هەمیشە نمونەی کۆریا لەبەرچاومانە نمونەی سەنگافورا لەبەرچاومانە سەنگافورا سەرۆکەی دەستی کردە گریان وتی من ئەم میللەتە بە چی بژێنم کە ئێستا بۆتە ڕەوڕەوەی پێشکەوتن، ڕەوڕەوەی حەزارەت، ڕەوڕەوەی ئەوەی کە ئەتوانێ دنیا کە لیکوانوین من کتێبەکەیم خوێندەوە ئەڵێ ئێستا ئەندازیارەکان ئێمە ئەندازیارەکانی ئێمە کە دێن لای ئێمە کارەکەن لە بڕیتانیا مووچەیان زیاترە. تەندروستکارەکان بە هەمان شێوە یانی ئەمە یەکێکە لەوەی کە بیکەینە بەردی بناغە بۆ گۆڕانکاری و ڕەوڕەوەی خۆمان. زۆر باش مامۆستا تا چەنێک ڕای تۆش لەگەڵ ئەوایە کە گەنجانی ئێمە خودی خۆیان ناناسن زۆر جار چەند ئیشێک تاقیەکەنەوە چەند لێهاتوویەک تاقیەکەنەوە هەتاوەکو خۆیان ئەدۆزن و دەزانن لە چیا لێهاتوویان هەیە تا چەنێک ناسینی خود کاریگەری هەیە لەسەر ئەوەی لێهاتوویەکان بەرەو پێشتر ببرێت؟ ناسینی خود خاڵی گۆڕانکاری و وەرچەرخانە. خاڵێکە لەوەی کە تۆ توانی وەک بینایە وایە بناغەکەی بە فیشەڵ بێ یان بیناغەکەی تەواو نەبێ تۆ ئەبێ بناغەیەکی باش دابنی کاریگەری دەوروبەر ئەکرێ ئیش کرێ ئەکرێ دەیان ئیش بکەی ئەو بزنسمانی کە بۆتانم باس کرد ئەڵێ 24 کەس عەریزەیان دابوو بۆی لە پۆلیس وەربگیرێن 23یان وەرگیرا من نەبێ حەوت جار ڕەفز کراومەتەوە بۆ زانکۆ سی جار ڕەفز کراومەتەوە لە هەلی کار و ئیش و ئەوانەیە بە بە دەیان جار ماندوو بوومە، بەردی سەرد و گەرمم چەشتووە، ڕێی دوور و نزیکم چەشتووە. ئەمانە تۆ گەر بین شۆفێرێک بینی لە جادەی تەختا ڕەنگە زۆر کەس بتانێ شۆفێری کا. شۆفێر ئەو شۆفێرەیە کە بتوانێ بە جادەی سەختا هەڵبگرێ، بە هەورازەکانا لێی بخورێ. ئەمە گرینگە. ئەوە گرینگ ئێمە خودی خۆمان بناسین، بڕیاری ناسینی خودی خۆمان، چەند ئیش تاقی کەیتەوە، چەند ڕۆژ بڕۆی کێشە نییە. ئەشێ دەیان دەیان کتێب بخوێنیتەوە، دەیان ماندوو بی، دەیان هەوراز، دەیان نشێو، دەیان جار دەرکردن بێ، دەیان جار بە پارەی کەم بێ، گرینگ ئەوەی تۆ لە ئیشێکا خۆت بدۆزیتەوە کە تواناکانت بتوانی بەرهەمی هەبێ. شەرت نییە هەموومان توب بین، شەرت نییە هەموومان ئەندازیار بین، شەرت نییە هەموومان هەر چەکدار بین. گرینگ ئەوەی تۆ لە چیا توانات هەیە لەوەیا بە گڕی کەی. خودی خۆت بدۆزیتەوە، خۆت بە جۆرێ لە جۆرەکان هەڵنەخەڵەتێنی. کە تۆ توانات لەم شتەیا نییە، پێویست ناکا دەستی بۆ بەری. من توانام نیە تاقیم کردۆتەوە بڕۆ ئیشی کە بدۆزەوە زۆر ئاساییە هەر ئیشێ بێ هەر کارێک بێ ئەشێ لە هەر شتێکا سەرکەوتوو بی دەست بۆ ئەو شتە بەری ئەمەش چۆن دروست دەبێ ڕەنگ بێ بە دەیان جار بە دەیان شوێنت کردبێ بە دەیان ئیشت گۆڕی بێ زۆر ئاسایە گرینگ ئەوەی تۆ خۆت بدۆزیتەوە ئەوە گرینگە ناسینی خود خاڵی وەچەرخانی گۆڕانکاریە. مامۆستا نەبەز لەم وڵاتی ئێمەدا بەهۆی نەبوونی هەلی کار بەهۆی زۆرێک کێشە و گرفتێکی زۆرە دەبینین گەنجانێکی زۆر کۆچەکەن ئەم وڵاتە بەجێ ئەهێنن زیانی نەبوونی گەنج لە وڵاتدا چ زیانێکی دەبێت بۆ کۆمەڵگا بۆ پێشکەوتنی کۆمەڵگا و لەگەڵیشیدا بەشێکی زۆری ئەو گەنجانە یعنی ئەو پیشەی کە زۆرێکیان کە لێرە مەسەلەن بنیادی ناوە ئەیەوێت لەوێ ئیشی تیا بکە بەشە لە شێوازەکان توانێت لێرە بێتە بزنسێت و بتوانێت لێرە پەرەی پێ بدات و لەگەڵیشیدا خودی خۆی ڕۆڵی هەبێت لە گۆڕانکاریەکانی نێو کۆمەڵگادا لەو ژینگەی کە تیایدایەتی ئیدی چی بکرێت بۆی کە ڕێ بگیرێت لەوەی کە گەنج لەم وڵاتەدا کەمتر کۆچ بکات بۆ وڵاتانی دەرەوە بتوان لێهاتوویەکی خۆی لەم وڵاتەدا بەگەڕ بخات. خۆی یەکێ لەو شتانەی کە ئەوەیە سەرمایەی هەر وڵاتێک گەنج گەورەترین سەرمایەیە. ئەڵبەت دەسەڵاتداری زاڵم هەمیشە پێی خۆشە نەمێنێ گەنج. گەنج گەورەترین سەرمایەی ژێرخانی ئەتوانین بڵێین ئابووری و ئینسانی و تەنمیەی بەشەریە. یانی لەو بارەیا ئەتوانین سوودی لێ ببینین. یانی لە وڵاتان ئەگەر بێی بیخوێنیتەوە یان ئەو مێژووەنووسانەی کە شتیان نووسیوە بیخوێنیتەوە یەکێک لە هۆکارەکانی ئەوەی کە لاوازە ئەم دەوڵەتە ئەوەیە کە کادیر و کەوادیری باشی نییە. ئیدارەدانی باشی نییە. سەیرەکەی لە لە شوێنێکی وەکوو ئەمریکا مەسەلەن لە شوێنێکی وەکو بریتانیا لە سەتا چلی بۆ نمونە دکتۆرەکانی هندین ئەمە پێویستی بە کارمەندە پێویستی بە کەسی لێهاتووە پێویستی بە کەسی باشە ڕۆیشتنی ئەم لاوانەی ئێمە گەورەترین زیانە بۆ نیشتیمانەکەمان جا دوور و نزیک بێ هەستی پێکەین دوور و نزیک بێ کاریگەریەکەین دوای ئەو گەنجانەی کە ئێمە ئەڕۆن دوای بە چیەوە دێن کەم گەنجە دینی بە بەهرەیەکەوە بێتەوە کەم گەنجە بینی بە توانایەکی گەورەوە بێتەوە ئەمە خاڵێ. خاڵێکی تر من داوا لە گەنجان ئەکەم دروشمێکمان هەبێ. تکایە مەڕۆن چاکی کەن. ئەمە گرینگە. ئەم وڵاتە بۆ کێ بەجێ بێڵین؟ خوشکمان، دایکمان، کچمان بۆ کێ بەجێ بێڵین؟ نیشتیمان چۆن ئەبێ ڕابکەی تیایا؟ نیشتیمان ڕاکردن لە کێشە کێشە حەل ناکا. ئەتۆ لێرە کێشەیەکت بۆ دروست بۆ، تۆ ئەچیتە ئەو هۆدەی تر، ئەو ژوورەی تر، ئەو سەربانەی تر، ئەچیتە شارێکی تر چارەسەری کێشەکە ئەکا، تۆ لەناو خۆتا کێشەو هەیە، لەناو خۆتا خەمە هەیە، ئەم خەمە بە چوون شوێنە بۆ شوێنێکی تر ناگۆڕێ. ئەبێ بڕیار بدەین ئەلەم نیشتیمانەیە، ئێمە جارێ نە شەڕ هاتۆتە پێشەوە، نە شت هاتۆتە پێشەوە، بڕیار بدەین نەڕۆین تا چاکیەکەین، بڕیار نەدەین گۆڕانکاری دروست کەین. ئەلێرەوە گەنجمان ڕۆیشتووە لێرە سەرتاشخانەی هەبوو. ئەشێ زۆر دەوری هەبووبێ بەڵام بە دەوروبەر پێیان وتووە کاکە ئەمە لە بریتانیا بێ ئەوە بێ لە فڵان شوێن بێ وابێ ڕۆشتۆتەوە سێرەکە بەڵێ وایە بەڵام ماندووبوونی چوار قاتە زەریبەی چەند قاتە ئەزیەتێکی زۆرە دوور لە کەس و کارە. ئینجا بە جۆرێ لە جۆرەکان خزمەت کێ ئەکەی تۆ؟ من ناڵێم گەنج ئەوانە من ئەڵێم گەنج با نەڕوا ناڵێم ناهەقی نییە یان خوا نەخواستە شتێ ئەڵێم با نەڕوا بڕیار بدەین چاکی بکەین چارەسەرکردنی کێشەمان ئەم وڵاتە بۆ کێ جێ بێڵین یانی جارێکیان زانایەک وتی ئەم هاو نیشتیمانیانم تاقیەکەمەوە بزانم تا چەنێ نیشتیمانەکەی خۆیان خۆشەوێ ئاوتی ئەو چاڵە هەیە شەو هەر کەسە گەڵاسی ئاو بەرێ بووی. هەندێک ئەڵێن گەڵاسێ شیرە هەندێک ئەڵێن گەڵاسێ ئاوە گرینگ نیە بە هەر جۆر و ڕیوایەتێک کرابێ. ئەڵێ کە بەیانی چن سەیرەکەن ئاوێکی زۆر کەمی تیایە بۆ نمونە 10,000 دانیشتوان هەیە تۆ سەیرەکەی 200 پەرداخی تێ. ئەڵێ مە بۆ ئەڵێ وتوێتی ئەوەی با وتوێتی ئەوەی با وتوێتی کەس نەیبردووە. گرینگ ئەوەیە ئێمە ئەم چیرۆکانە بەڵێ سادەش بن بەڵام گرینگ ئەوەیە بە خۆمانا بژینەوە بڕیاری ئەوە بدەین چاکی کەین. یان ئیسە نیشتیمانێک لێ قەومێ غەزە لێ قەومێ مەسەن ئەفغانستانە کۆریایە سۆدانە ئەم وڵاتانە ئایا گەنجەکەی بڕیارە دەن چۆڵی کەن ڤێتنام کە تووشی شەڕێکی خوێناوی بوو لەگەر گەورەترین زلهێزی جیهانە کە ئەمریکا ئایا بەڵێنیاندا جێی بێڵن بەڵێناندا جێی نەیەڵن ئەم نیشتیمانە جێ نایەڵێن جاوان نیشتیمانەکەشیان کە بوو بە شەڕ پاراستیان دوایوتی ئەبێ وامان لێبێ خەڵک بە بانگمان کا خەڵک ببین بە بە شتێک کە سوودمان لێ بینێ ئەوە بوو کە زۆرینەیان بڕیاران دا ببن بە تۆپ بۆی خزمەتی ئەو برینانەی خۆت بکەن ئەو گەنجانە ئەڕۆن هیچ لە مەسەلەکە ناگۆڕێ برینی ئێمە قوڵترە بێتەوە دەسەڵات زۆری پێ خۆشە دەسەڵات حەزەکا هەر کەسێک کە بەرەنگاری بێتەوە کە قسەیەکی ڕەقەکا کە لاوێکە نەمامێکە تازە گەشاکا لەبەردەمی هەڵبکەنرێ و کۆتای پێ بێ ئێمە ئەبێ بڕیاری مانەوە بدەین، مانەوە ڕەنگ بێ بە تەنگ و چەڵەمەکە، بەڵام دواڕۆژێکی باشی هەیە، دوایی مێژوو بە شانازییەوە باسمانەکا. دەست خۆش بێت. زۆر سوپاست دەکەین تۆرەکەی ئێمە بە کۆتایی هات زۆر سوپاس بۆ نەبەز شوانی ئەندامی ئۆفیسی گشتی سەنتەری پەرەپێدانی لاوان. خۆ سوپاست بەخێر دەکەین. مامۆستا گیان سەرچاومان بەخێر بێن.